هاوڕێیان بەخێر بێن بۆ ئەم ڤیدیۆیە گۆچمانتان لەگەڵایە ببێ هیچ قسێ تکایە هیچ قسێ مەکەن ئەزانم دەمێکە ڤیدیۆم ئەپلۆد نەکردووە لێم مەگرن بەس گەڕاینەوە بۆ ئیشەکانی خۆمان ئیشەکانی خۆمان گەڕاینەوە هیترز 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 گۆ فاک یۆرسێلف هیترز ئەم باسی هیترزەکەم باشە هاوڕێیان ئەزانم دەمێکە ڤیدیۆم ئەپلۆد نەکردووە تکایە لەوانە لێم مەگرن خۆتان زانن کە پێم وتن لەبەر چی ڤیدیۆم ئەپلۆد ناکرد بەس لەخوا بەزیابێ ئیتر لەم ڤیدیۆیەوە سێ ڕۆژ بە سێ ڕۆژ بە چوار ڕۆژ بە سێ ڕۆژ تر نازانم ڤیدیۆ ئەپلۆد دەکەین گەڕێینەوە هەمە لە قۆڕەکەی خۆمان باشە دوای ئەوەی کە ئەو قسانەما کرد با تایتڵی ئەم ڤیدیۆیە بڵێم تایتڵی ئەم ڤیدیۆیی کە بۆ دانکۆ سەری و شەقڵی بەقڵی قسەدان بۆکەم ئەویش ئەوەیە کاڵ ئۆف دیوتی گۆست ئیز نۆت دوین هیز وۆرک ئەگە بە کوردەکە خۆشمان بیڵێین کاڵ ئۆف دیوتی گۆست ئیشی خۆی ناکە وەکو کاڵ ئۆف دیوتیەکانی پێشتر ئەویش ئەوە ئەکێنێ کە کاڵ ئۆف دیوتی گۆست بەڕاستی ئەوەی کە خەڵک چاوەڕوانی ئەکردو ئەوەی کە باس ئەکرا لە جیهانە لە جیهانەک بەزێ ناو کوردا ئەوەی لە جیهانە باس ئەکرا ئەوە دەرنەچوو چارێکی یارەکەش دەنێت وایە کاڵ ئۆف دیوتی گۆست یعنی بەبێ هیچ قسێ یەکێکە لەو یاریانی کە باشترین و باشترین کۆمنیکیشنی هەیە کۆمنیکیشن یعنی چی وەڵای بە کوردەکە خۆمان بڵێم چی یعنی خەت لە کاڵ ئۆف دیوتی گۆست زۆر باشە زۆر باشترین خەتی هەیە ئەویش سێرڤەرەکەیان زۆر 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 بە باشی داناوە لە چاو کاڵ ئۆف دیوتیەکانی پێشووتر کە بەڕاستی ئەوە زۆر مهمە لە کاڵ ئۆف دیوتی گۆستە ئەمە بەس لایەنە باشەکانی وە لایەنی ئەوەنە خراپی هەیە کە ئەم لایەنە باشەی هەشت شاردۆتەوە کاڵ ئۆف دیوتی گۆست یەکێکە لەو کاڵ ئۆف دیوتیانەی کە زۆرترین ماپەکانی هەمووی گەورە دە بیگ فاکینگ ماپس و ئەو ماپە گەورانە من پێت ئاڵێم ئەو ماپە گەورانە ئەبێ بەس گراوند وەری تیا بکەین ئەوان ئەو ماپانیان بۆ دوو کۆنسۆڵە جەنەرەیشنە تازەکان دروست کردووە بۆ PS4 و Xbox One کە بەڕاستی ئەو ماپانە بۆ گراوند وەر من بۆی ئاڵێم گراوند وەر لە PS3 و Xboxی 360 تیای نییە گراوند وەر بەس لە PS4 و Xbox One گاوی شێکێکە لە ئیشە قۆڕەکانی ئینفینیتی وۆرد بەڕاستی خۆی یعنی لەگەڵ پارەی ئینفینیتی وۆرد زۆر ڕسوایە بۆ پارە هەموو شتێکدا ئەوان ئەم یعنی ئەم ماپە گەورانەیان بەس بۆ هینداناوە خۆی ئەگەر بچیتە سەری یعنی من ئەگەر بچیتە ناو ناوچەوانی خاڵەکەەوە ئەگەر بچیتە چەقی خاڵەکە خۆی ئەوە ئەگێنێ ئەو ماپە گەورانە کە دروست کراون بۆمی بۆ PS4 و Xbox One و بە هەندێ ماپی تیا ماپی زۆر خۆشی تیاسە من حالین ئەو ماپی کەسکارێکم پریزن برێک کە خۆم ئەو دۆگە جوانم سێو دۆگە جوانم کە ئەوش بە گەوەی ئەو گەواتش بە ئینۆ تێم کۆتە بە ساڵ و کومارۆ خۆ بەنادا دی ڕایڵی بیکوشە ماپی خۆشیشی تیا بەڵام ماپی زۆر زۆر گەورەی تیا وە چی ئەکەن ئینفینیتی وۆرد بڕۆ سەیری هەموو دیڵسەکانەکە DLC 1 و DLC 2 چی ئەکەن ئەچن چی ماپە چی دەمانچەیە چی شتی باشە هەمووی ئەکەنە ناو DLC-ەوە کە ئەمەش یعنی تۆ نابێ هەرچی ماپی خۆش بیکەتە ناو DLC-ەوە بۆی خەڵک بچێ بیکرە بە پارە ئەوە نابێ ئەوە ئەگەر ئەو کۆمپانیای کەوا بکا بەڕاستی فاشیلترین کۆمپانیایە و ئەوانی ژوا ئەکەن ئەچن سە تۆ ئەگەر بزانن DLC یەکەمی کاڵ ئۆف دیوتی گۆست ماڤیک ئەساڵت رایفڵ AR ماڤیک کە بەڕاستی ئەساڵت رایفڵێکی زۆر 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 مهمە و چوار ماپەکە هەر چوار ماپەکەشی زۆر زۆر شازن نازانم چوار ماپەکە یەکێکیان ڕیمەیکی مۆدیفاید دوو سکرابیارد نازانم لەوەی ناوەکەی گۆڕاوە لە گۆستەکەی ناوەکەی لەبەر نەکردووە بەڕاستی ئەو ماپە شازی ماپە ماپێکی تری دێنای دیگەوە بزانم دیگ ئەوەی کە بزانم مایکل مایرس تیای مایکل مایرس ئەویش کە بەڕاستی کەلسیکی زۆر مهمە ئەوان و ئینفینیتی وۆرد چاکە زانێت چۆن ترایل دروست کا بۆ ئەو دیڵسانی کە خۆی نیمیەکەن زەبرۆسی DLC-ەکە بکە کە هەرسی مایکل مایرسەکەی تر حەزت لە هەموو شتێک من بەڕاستی من خۆم مایکل مایرس و مایکل مایرس ئەگەر نازانم چێوش فیلمێکە وەکو ساو ئەوانە کارەکتەرێکە کە فیلم هەیە مجموعەیەکن ئەویش وەحشێک یان لە پەیا بێت چێ بە چاقو ماخۆتیانەکە ئەویش مایکل مایرس ئەوەیە ئەگەر DLC-یەکەمی کاڵ ئۆف دیوتی گۆستان سێ کردێ
او ايزان او يكي لخالة كاني خرابي كالدي غوست اما او پارا پاري زو سيصرف پاري تيصرف كباور كبتوا ديالسيا کالدی گوز مبوت من گارانتی ایل سلام او کالدی گوز نو بخوستن کالدی بزن بس شرط هر چوار دیل سکی بکری چونکه ازان ماپ اسا ما دیل ماپکان زو شاد ل دیل سی دو میشا هین یان تک دو دوم ریمیک دو میان تو کاوش براسی لانی دو باش اما جاری اما رسوای انفینیتی اما خالی هم و خالی دو دو خال معود نه ببورن او ماپ گورا کانش و خالی سیم بابلی خالی استیم که ام خاله زور کاریگری تیه اویش که کیل ستریکی کال آف دیوتی گوست زور کرد کیل ستریکانیشی که کمیشن دو کیل ستریک وازم برستین کیل ستریک ناوی هینه لوکیه خوزگه بس بین بکاری بین لوکیه سیو گواده که همون با کم سترایک هم کاروش دیو سایگه کم سترایک هم سایگه که بوی پشتو روی بوی کنر سایگه با کشته هم لانه کم سترایک هم بینه اور آگا تن لوش نوازم شانزگ دارم کشته و اونجا کشتیم اوش بمونی او رایل مغوله و ای مغوله رایل سایگه اوی پشتو کشته هم نیش اوی پیش اوی کشته هم نیش اوی پشتو هم کشته هم بحب هز بکل ایه اکوت بان کل سریغانی زور زو سقطه برو یعنی تو بگر با کالدگانی پیشوتی با مودفای دو و هر وحا بلاکوبسی دامو زون رقم لیه بلاکوبسی دو اگر یعنی اون کلسیک زومی میتیا لیجندری کلسریکس امن کلسریک یعنی ابیب هر بمین نولا کالد دیگه سو کو ایسی 130 تیا یا چاپر گونیر لمودفای دو مثلا سا اوربیتال ویسا دیان کیناینکا هیچ کیناینکا یعنی لابردو کردو یعنی با رایلی فاکین رایلی داک پیمش کلسیک یک سگا اما کینانی تک با کونه با تک یتر بولای هینا براسیت ام کیلس کیلس یگانس او کوت مان چاپر گونی ای سی 130 ام کیلس یگانا کال اف دیوتی دوتی ام کال اف دیوتی کین بو کیلس یگانو فیرین کچیل کال اف دیوتی گوسا لامبرد و هر وها چن کال هینا کیلس یگی خوشی تیای و سوکو مینیاک کا جاگناوت کا بس نایف پی اسوریتو لیانی چاقوف چاقو لا الینا کان لدوج منا کان او کیلس یگا براسی زو خوشا بینی کی بلام ازای چونا تو سیگا آخر تخواه وله والله ها کلسری کانش هرچی کلسری که میوه لا دیالسی ها تیگان کدوا تو براسی دیالسی کان که دیالسی دوام براسی که دو ماپی اینا دو ماپی تیگا که یکی کان چاپر گونیره که پیه موتن چاپر گونیره تو بیبه گونیری چاپر ها و کلسری کشان اها وی که لبلاک اپسی دوا کلسری که تیابو که تیاریک اها اروشتو اها او ناوی تخت کرد بسارو و ام تقوت این انا او لبلاکوب تو دو کل سیگه تیابو تیاریک اروش تو احاتو خوی تقیه کرد او کل سیگه شی تیایا کبراسی او کل سیگه زو میمه هرچی کل سیگه میمه کل سیگه شنگ رو بپاره براستی اما هینا رسوایی انفینیتی وار درکا و تو یعنی تو سی کل سیگه هینا دیل سی دو می کالدی گوسته کب که اینا وحشی کان تیک نای پردیتر اگر پردیتر زن کامی ها با کردی خون میده چون اگر کرد اوش تیپی بلن جاتی اگر پردیتر اینا وحشی کان لگر آرنو دار شرک آلن او غابه که ناو جنگل لکه او وحشی کان تیک کردوا ایتر یعنی هر وان لیک کردوا های تیر کالادویتی هن کرو با یاری غابات و وحشی فضایی و ام مزرعه سعیده و مشتانه ایتر حد ناو خوش نان کرو اموش تیک الله وکن لچن چند گیم اگر کن کبراسی اما یاره که ناخوشه که از تو بگره با کالا دیگه پیشتر هیچ تیجوان لینه که اما این هر ایتر تواو ناخوش کرد ابه بگره نوا ایشی باشتر با کالا دیگه گوست کن بوی جمولی زیادی بود دی باشه هاوریان گوستمان تا لگلا بو هیوادرم ام ویدیو تان بدل بید با ویدیو ایگیتر کاتی که خوش خواتان لگل